هاتوومەتە ئێرە داوای هیچ ناکەم لەو دەسەڵاتە تەنها مافی خۆم بەوێ تەنها کرێ سیارەکەم باتێ پێوەی هاتوچۆکەم و دەرس بڵێمەوە بە مناڵی فەقیر و هەژار و ڕەش و من مناڵەکانی خۆم خوێنکارن مناڵەکانی خۆم لە خوێندنگەن مناڵەکانی خۆم داوامیان نەکردووە ئەڵێم داوام مەکەن ساڵێکمان بفەوتێ باشترە وەک لەوەی ئەم زوڵمە لەگەڵ ئەم زوڵمە و ئەم ناهەقیا بین. ئێمە ئەمانەوێ هەموو مامۆستاکان لەگەڵ ئێمە بایکۆت کەن داواکاری ئێمە ڕوونە دامەژانی مامۆستایانی وانە بێژە پلە بەرزکردنەوەی مامۆستایانە یعنی ئەمە لە هەموو وڵات و لە هەموو شوێنێکە حەقی مامۆستا خۆیەتی بۆچی فەرمانبەرانی تر وەکو مامۆستا نایەنە سەر شەقام ئێمە داوامکارین هەموو فەرمانبەران وەکو مامۆستا داوای مافی خۆیان بکەن بۆی ئەم دەسەڵاتە ئەونەی تر خەڵک نەکا بە کۆیلەی خۆی. پێدانەوەی مووچە پاشەکەوتکراوەکان، دوو تەرفیعمان فەوتاوە، زەوی نیشتەجێبوون بۆ مامۆستایان، هەروەها مووچەی مانگی دە و یانزە و دوانزە و مانگی یەکیشیان خواردووە، ئەمانەی بماننەوە. ئەی هاوار بە خۆتانا بچنەوە بەسە ئیتر ئێوە بە ئێمە ئەڵێن بەسە ئێ دە ئێوە بەسە پارەکەمان مووچەکەمان پلە بەرزکردنەوەکەمان بەنێ و بسم اللە توکلت علی اللە دەوام بە سەربەرزی و بە شکۆوە ئەکەینەوە و ئەچینەوە ناوەندەکانی خوێندن. لە ڕێی بەڕێوبەرەوە زەخت لە مامۆستا ئەکرێ بۆ ئەوەی ئاگاداری کاتەوە بەڵام ئێمە هەر بەردەوام بین لە بایکۆت چونکە ئەو زەخت و فشارانە ئێمە ناترسێنی بەڕاستی. شتێ بڵاو کراوەتەوە داوای دەوامەکەن ئەڵێ مامۆستای سی ڕۆژ نەیەت بەپێی یاسا ئێمە فەسلێکەین بەڵام ئێمە پێیان ئەڵێ ئێمە لەم شەقامین دانەیە فەسلەکەن دوان فەسلەکەن سیان فەسلەکەن 150 هزار مامۆستا و پێ فەسڵ کرا بڕۆ پیرۆستان بێ فەسلیکەن ڕزقی ئێمە لای خۆیان نەک لای عەبدێکی لاواز. ئەو فشارەی کە بەرامبەر بە ئێمە بەکار هات و بەتایبەت ئەمشەو بەڕاستی جێگەی قبوڵ نییە. شتێکی زۆر قێزەون بوو بەرامبەر بە ئێمە کرا لە پێناو خوێندنەوەی یەک بەیاننامەیە. چەندین کۆچە و کوچە و کۆڵانمان کردووە تا بتوانین چوار دێڕ بخوێنینەوە. ئەمە سەردەمی بەعس ئەمەی تیا نەبووە.